هیچ کاتێک ڕووداو بەبێ هەڵە ناکەوێتەوە، بەبێ سەرپێچی ناکەوێتەوە. چەند کیلۆمەترێکیشی بۆ دیاری کرا، دەرێ ئۆندە کیلۆمەترە بڕۆ، دەرێ دەگەیە شوێنی مەبەست. هۆکاری ڕووداوەکان دەگەڕێتەوە سەر وەی کەوا خراپی بەکارهێنانی شوفێریە لە شەقامەکان و وە خێرایی بەدەر کەوا ئەو خێراییەی کەوا دیاری کراوە لەوەی زیاتر بەکاری دێنن. بێگومان کەموکوڕیەکان هەیە و دەرفەتیش هەیە بۆ چاکردنی، بەڵام کەموکوڕیەکە تەنها ناکەوێتە سەر نووسینگە و ڕاهێنەرانی فێرکردنی شوفێری. لە side ی دووەم ڕایگرتیە و side ی دووەمیش زۆری ئۆتۆمبیلەکەی نایتە دەرێ، ینی بە حاڵ ئۆتۆمبیل دەردەچی لەو شەقامی دەستە چەپ. سیارەکە لادەلاش. چەندین هاوڵاتی گیانی لەدەستداوە، منداڵی بێ باوک بووە، منداڵی بێ پەروەردە بووە، منداڵی بێ بژێوی ژیان بووە. ڕووداوەکانی هاتوچۆ گەورە و بچووک و منداڵ و گەنج و پیر ناناسێت، لە هەر چرکەساتێک بەهۆی سەرپێچییەک یان کەمتەرخەمییەک قوربانی لێدەکەوێتەوە. هەموو ئەو ڕووداوانەش بێ هۆکار نین، بەڵکو لە ئەنجامی هۆکارێک کە سەرپێچیەک دەکەین دروست دەبێت. دەمانەوێت بزانین لەو ڕووداوانە قوربانی لێ دەکەوێتەوە هۆکارەکانی ئەو قوربانیانە چین؟ هەوڵی پۆلیس و ناوەندەکانی خوێندنی منداڵان بۆ پاراستنی ئەو توێژە ناسکە چییە؟ لە کاتێک ڕووداوەکانی هاتوچۆ لە هەموو کونج و شوێنێکی ئەو دنیای هەڕەشەی گەورەی لە سەر ژیانی مرۆڤایەتی دروست کردووە، ڕۆژ دوای ڕۆژ سەرپێچی و ڕووداوەکانی هاتوچۆ زیاد دەکات، سەڕەڕای دروستبوونی کێشەی کۆمەڵایەتی و زیندان و گیان لەدەستدان و کەم ئەندام بوون کە کۆمەڵێک لێکەوتەی مەترسیدار و پڕ لە زیانی گیانی و ئابووری لێ دروست دەبێت. سەرەتاش بۆ تێگەیشتن لە شۆفێرێکی باش و لێهاتوو بە چیرۆکی ڕووداوێکی دڵتەزێن دەست پێ دەکەین. لەو ڕووداوەش لە هێواشترین شوێن کە زۆرترین جوڵەی هاتوچۆی تێدایە ڕوودەدات، قە قەرەباڵغترین شوێنە. دەچینە هاتوچۆی هەولێر و گوتەبێژی هاتوچۆ باس لە مەترسی و سەرپێچی ئەو شۆفێرە و ئەو ڕووداوە دەکات. خوێندنەوەی ئێمە چۆن دەڵێ لە بۆ مەسرەحی جەریمەکەی کاتێک کە سەیری ڤیدیۆی ڕووداوەکە بکەیەوە زۆر بە جوانی لێت دیارە ئەو ڕووداوەکە کەوتەوە بەهۆی کۆمەڵێک هەڵە بوو. خۆت دەزانی هیچ کاتێک ڕووداو بەبێ هەڵە ناکەوێتەوە، بەبێ سەرپێچی ناکەوێتەوە. کۆمەڵێک هەڵە سەرەتا ڕوویدا، ئینجا بووە هۆکاری ئەوەی کە ئەو کارەساتە گەورە بکەێتەوە. یەکەمیان چی بوو؟ تیژڕۆییەک بوو کە لەگەڵ شەقامەکە و لەگەڵ خێرایەکەی نەدەگونجا. خۆت دەزانی شەقامی شۆڕش یەکێک لەو شەقامانەیە کە بە بەردەوام جەنجاڵە، بە تایبەتی لەو شوێنێک کە خواردنگەکانی لێیە وەکو شوێنێکی گەشتیاریە، بە بەردەوامی ئەوە قەرەباڵغە. لەو شوێنە لێخوڕین لە شەستیش ئاسایی نیە، کەچی ئەو لێخوڕینەی کە لە کامیرەکە پێت نیشانداتر پێت دەڵێ ئەوە لە سەرووی 120 بووە. واتە هۆکار یەکەم دەرچوون لەو خێرایەیە بووە کە گونجاوە لەگەڵ شەقامەکە و دیاری کراویشە بە هێماکانی هاتوچۆ. دووەم هۆکار نەهێشتنەوەی ماوەی بێوەیی پێویستە لە نێوان ئۆتۆمبیلەکان کە لە ڤیدیۆکە زۆر جوان دیارە ئۆتۆمبیلەکە بە خێرایەکی ئەوەندە دەڕواتن کاتێک دەگاتە ئۆتۆمبیلەکەی بەردەمی دەیەوێت خۆی لێ لابداتن. برێک دەکات و لە بۆ لای ڕاستە دەڕواتن. تەبعەن ئەوەشیان هۆکاری سێمە کاتێک کە بتەوێتن دەربچی لە لای ڕاستی ئۆتۆمبیلەکان، چونکە بەپێی یاسا بۆ هەمیشە دەرچوون و لەیەکتر تێپەڕاندن دەبێت لە لای چەپە بێتن. جا کە دەچێتە لای ڕاستەوە بەو خێرایە زۆرە و بەو گۆشە تیژە پێست دەکاتەوە، بێگومان تووشی کۆنترۆڵ دەستدان دەبێت و دەچێتن بۆ لای کۆمەڵێک ئۆتۆمبیل کە لە پێش چێشتخانەیەک پارک کرابوون و خۆی بە هەموویاندا دەکێشێت. هۆکاری چوارەم کە لە هەموویان گرنگترەوەیە ئەو کەسێک کە لێی دەخوڕی شوفێر نەبوو، کە دەڵێی شوفێر واتە ئەو کەسێک کە لە ڕووی یاسایی ڕێگا پێدراوە لێخوڕی بکاتن، لە کاتێکدا ئەو کەسە تەمەنەکەی لە نێوان 12 لە بۆ 14 ساڵ بووە. شوفێرێک کە باش نەبێتن کە زۆر سەرپێچی بکە لە شەقام یان ئێمە بە باشی فێرمان نەکردووە و بە گشتی بە جوانی پەروەردە نەکراوە بۆ ئەوی بە شێوەیەکی باش لە شەقامەکان لێخوڕین بکاتن یاخود ڕێگاوبانەکە خراپە و quality ئۆتۆمبیلەکان خراپە. ئەوەی ئێمە تەماشای دەکەین بەڕاستی ڕێگاوبانەکان لەوانەیە لەو ئاستە خراپە نەبن کە دەبێتە هۆی کەوتنەوەی هەموو ڕووداوە. بە هەمان شێوە ئۆتۆمبیلەکانیش ئەو ئۆتۆمبیلە لە وڵاتی ئێمە هەیە هەمان ئۆتۆمبیلە کە لە ئەمریکا و لە ئەوروپا و لە وڵاتێکی تریش هەیە. بۆچی لە وڵاتانە ڕێژەکە ئەوەندە زۆر نییە؟ واتە شوفێرەکە خودی شوفێرەکە یان باش پەروەردە نەکراوە و نەکراوەتە شوفێرێکی شایستە جا لەو حاڵەتە دەبێتەوەی یان خۆی پابەندی یاساکە نابێتن یان ئێمە هۆکارین لە بۆی کە بە شێوەیەکی خراپ پێمان گەیاندووە بۆیە پێویستە هەم ئێمە پێداچوونەوە بکەین هەم سزاکان توند بکەین لەوە ئەوەی شوفێرەکەش پابەند یاسا و ڕێنماییەکان بێت. سەبارەت بە هۆکاری ئەو ڕووداوانە شارەزایەکی هاتوچۆ دەبینین. ئەم مەسەلەیە زۆر گرنگە و بەدواداچوونی جدی لەلایەن هەر تاکەیەکی ئەم کۆمەڵگایەوە پێویستە. لایەنی یەکەمی دیارە عامیلە بەشەرەکە ئەوە هۆکاری مرۆیەکە یەکەم هۆکارە بەڵام چەندین هۆکاری کە هەیە. هۆکارێک کە زۆر زۆر گرنگە من بە هەندی وەرئەگرم داوام کردووە لە بەڕێز وەزیری پەروەردە یاسای هاتووە بچێتە بواری خوێندنەوە چونکە ئەوانەی کە تەمەنیان هەڵەکشێ ئەوانە بەڕاستی یاساکانی هاتووە تقریبا وەکو خۆی جێبەجێ ئەکەن لەسەر شەقامەکان تا ئێستا ئەمە نەکراوە بەداخەوە لایەنێکیکەی هەیە نووسینگەکان من زۆر جار ئاماژەم پێکردووە تکاشم کردووە لە بەرپرسان نووسینگەکان ئەبێ بەدواداچوونی جدیان لەسەر بکرێ چونکە ئەو نووسینگانە بەرپرسن لە ڕاهێنانی ئەو برا شوفێرانەی کە دەیانەوێ مۆڵەتی لێخوڕین وەرگرن بەس بەداخەوە تاکو ئێستا نووسینگەکان لە ئاستی بەرپرسیارێتیان نین و خەڵکەکەش بە هەمان شێوە لە ئاستی بەرپرسیارێتیان نییە خواخوایەتی بە هەر شێوەیەک لە شێوەکانی لا قانونی بێ مۆڵەتی لێخوڕین بەدەست بێت. ڕاهێنانی ئەکرێن هەندێکیان لە مستەوای مەسئولیەتانین لە مستەوای بەرپرسیارەتیانین لە مستەوای ئەو ئاڕاستەیان نین کە چۆن بتوانن ئەو هاوڵاتیانە ڕابهێنن لەسەر لێخوڕین و بتوانن فێریان کەن چۆن یاساکانی هاتووە لەسەر شەقامەکان جێبەجێ ئەکەن بەڵام بەداخەوە یەکسەر دەچن بۆ بەشی مۆڵەتی لێخوڕین ئەبێ شوفێر دروست بکەین نەک مۆڵەتی لێخوڕین بدەین ئێستا لەم وەرزەدا چەندین هاوڵاتی گیانی لەدەستداوە منداڵی بێ باوک بووە منداڵی بێ پەروەردە بووە، منداڵی بێ بژێوی ژیان بووە، هاوسەری بە تەنیا ماوەتەوە، بێجگە لە ڕووخانی ئابووری خۆی و خانەوادەکەی و مقابیلەکەشی بە هەمان شێوە. هەوڵ دەدەین بزانین ئەو هەموو نووسینگە و پەیمانگەی فێرکاری و ڕاهێنانی شۆفێر و فێرخواز بۆچی نەیانتوانیوە شۆفێرێکی باش و لێهاتوو دروست بکەن؟ ئایا نووسینگەکان هۆکارن یان ئەوانیش بەدەست کێشە و گرفت و کەمی سەردانی فێرخواز بۆ ڕاهێنان لە نووسینگەکان دەناڵێنن؟ دەبی قایشت بەسی سەر سەرەتا. قاشەکەی دەبەستی دوای ئەوە دوای ئەوە سویجەکە پێ دەکەی سیارە بە ئیش دێخی ئیشارەتمان هەیە لیرانە دەستە ڕاست ئەگە سوڕان لە بۆ دەستە ڕاست دەڕۆین لە بۆ دەستە چەپ لە بۆ خوارێ دەبەی چار فلاشمان هەیە لێرانە لێرانە دەبی ئاگداربی مەسەلەن تاسەک دێ ئەو بوڕێک دێ پەڕینەوەمان هەیە ڕێ پیادە دەبی ئەو کاتی ئەوەی پێ بکاتن لە بۆ ڕێ پیادە ئیزدیحامەک دێتن ئەو کاتی هەر دەبی پێ بکاتن ئەو چار فلاشە ئاگدار دەبین زۆر لەسەر خۆ دەڕۆی. لە ترافیک بە شێوەیەکی مەیدانی لە گەڵ ڕاهێنەرێک فێرخوازێک کە دەست بە مەشق و ڕاهێنانی شۆفێری دەکەن دەردەچین. دەمانەوێت بزانین چۆن ئەو فێرخوازە فێری شۆفێری دەکرێت و کێشەکانی چین؟ دەبێت جاروبار دەستکاری سوکانەکەی بکەم لەگەری لەبەرەوەی هەندێک جار لی تیک دەچی لەبەرەوەی سەرەتایە زۆر لە مێژ نییە. لێخوڕینی دائیمەن ناوەڕاستەکە زۆر سەلامەترە لەبەرەوەی لای ڕاستەکە زیاتر زیاتر لای ڕاستەکە سیارە دەردەچیان ئەوتە سیار ڕاوەستا لەناکاو دەرکەی دەگاتەوە بەس ناوەڕاستەکە بە من باشە جارباش هەر دەبێ بچینە لای ڕاستەکەش بەس لای چەپ قەت ناگرین لەبەرەوەی خەت سەریعە. بێزارمان دەکەن لە جادەی بەڕاستی یعنی حساب لەوەی ناکەن مەسەر ئەوە نەفرە سەرەتایە یعنی کە برێ مەسەن لی تێک دەچی یان بێ دێتە پێشی لە ناکە یان زگزاک لە پێشی لێدا بەڕاستی ئەو شتانەمان زۆرن. ئەو سەیارەی کە بەرامبەرمە هات بە wrong side بەڕاستی ئەوە لەمە تیک دەچیزن ئەوە ئەوە بەبێ بەبێ یاسا دەڕوا بەڕاستی ئەوە لۆمە زۆر مشکلەیە یعنی ئەو نەفرە لی تیک دەچیت لە بەرەوە تا سەرەتایە ئەوە. دەچینە یەکێک لە نووسینگەکانی فێرکاری بەشێک لە ڕاهێنەر و مامۆستاکان دەبینین. دەمانەوێت بزانین کێشە و گرفتەکانیان چییە و چ وەڵامێکمان دەست دەکەوێت سەبارەت بە گلەی و گازندەی چەند لایەنێک لە کەمتەرخەمی بەشێک لە نووسینگە و ڕاهێنەرەکان. هەر هێمایەک کە لە شوێنێکی داندرایە قەدەغەت دەکاتن لەوەی بە ئەو ڕێگایەی بەو شێوەی بەکار بینی. ئەو هێمایە بەکار هاتووە نابێت ئۆتۆمبێل و ماتۆڕی پێدا بێت. ئەلێرانە هێمای شێستمان هەیە، شێست کیلۆمەتر، لە شێستی زیاتر نابێت بەکار بێتن. ئەو چەند کیلۆمەترێکیشی بۆ دیاری کرا دەرێ ئەوەندە کیلۆمەترە بڕۆ مەسەرەن 10 کیلۆمەترە یاخود 15 کیلۆمەترە دەرێ دەگەیە شوێنی مەبەست. هۆکاری ڕووداوەکان دەگەڕێتەوە سەر وەی کەوا خراپی بەکارهێنانی شوفێریە لە شەقامەکان و وە خێرایی بە دەر کەوا ئەو خێراییەی کەوا دیاری کراوە لەوەی زیاتر بەکاری دێنن بۆیە زیاتر ڕووداوەکان ڕوودەدەن ڕووداوەکانیش زۆرتر زیاتر دەبێتە هۆی زەرەرمەندی چەند کەسانێک و یاخود مردنیشی تێدا دەبی و. بەشێک لە فێرخواز و ڕاهێنەرەکان لە ترافیک باس لە بێتاوانی و گرفتەکانی نووسینگەکان دەکەن لەو جەنگەی سەر شەقام کە ڕوودەدات. ئێمە وەکو نووسینگاکانی شوفێری لە شاری هەولێر حەز دەکەین بەڕاستی ئەوانەی کە دەڕۆن بۆ مۆلەت دەرهینان بە فاکتەری نووسینگایدا تێپەڕیتن یەعنی ئەوەی کە لە نووسینگای دەکرێتن هەم لە ڕێگای عەمەلیەوە هەم لە ڕێگای نەزەڕیەوە و هەم شتەکان بە قانونیەن زیاتر دەکرێتن و لە ڕێگای محازەراتەوە هەم زابتەکان دەوری خۆیان دەبینیتن ڕۆژانە و لە هەمان کاتدا ئێمە هەم وەکو عەمەلی هەم وەکو بەشە نەزەڕیەکەش، ئێستا بەشێکی میکانیکیش لە نوسینگاکان زیاد کرایە کە دەتوانین لەسەر هەموو ئەو ئەدەوات و ئەشیایانەی ڕایان بینین. هۆکاری ڕووداوەکانی هاتوچۆ پابەند نەبوونی خەڵکانەک خەڵکانەک مەسەلەن کە پەروەردە نەبوون بە نووسینگەکانی فێرکردنی شوفێری و پابەند نەبوونی کەسانێک کە پابەند نینە بە یاسا و ڕێنماییەکانی هاتوچۆ، بۆ نمونە مەسافەی ئەمان بەجێمێنارن لەو جەنجاڵیە پابەند نابن بە تابلۆکانی هاتوچۆ، بە شەقامەکان، بە ڕێنماییەکانی هاتوچۆ، ئەوەش دەبتە هۆکاری ڕووداوی هاتوچۆ. من وەکو فێرخوازێک کە پێشتر خودی خۆم واوە دەزانی پێویست ناکا بچم بۆ نووسینگەکان، بەڵام دواتر کە هاتم بۆ نووسینگەکان بۆم بەدەرکەوت ئەوەی لە نووسینگەکان فێردەبم لەسەر شەقام یا خۆڕسک زیاتر پێچەوانەیە بۆ نمونە ئەوەی لە نووسینگەکان فێردەبم زیاتر پابەندبوونە بە یاساکانی هاتوچۆ هێماکانی هاتوچۆ. شارەزا و مامۆستایەکی بواری هاتوچۆ لە پەیمانگایەک دەبینین. پەنجە لەسەر چەند شوێنێکی ئەو برینە دادەنێت کە هاتوچۆ بە دەستی دەناڵێنێت. هەندێک گلەیی و هەندێک تێبینی هەبوو لە چەند نووسینگەیەکی کەم کە شێوەی کۆی نووسینگەکانیان شێواندبوو. ئەوەی کە ئەو قسانەی کە سەبارەت بە نووسینگەکانی فێرکردنی شوفێری ئەکرێ کە وەک پێویست نەیانتوانیوە هەستن بەو ئەرکەی کە لەسەریانە، لە ڕاستییا ئەمە ناڕەواییە. چونکە نووسینگەکانی فێرکردنی شوفێری لە هەرێمی کوردستانە لە تەواوی پارێزگاکانە فێرخوازی بۆ ئیجبار نەکراوە کە ئەبێ لە ڕێی نووسینگەوە مۆڵەت بەدەست بێنێ. ئەو کەسانەی ئەچنە نووسینگەکان بەشی زۆرینەیان یان ئۆتۆمبێلیان نییە خۆیانی لەسەر ڕابێنن یان کەسوکاریان دڵیان نایە ئۆتۆمبێلەکە بدەنە دەست ئەم کەسە کە تازە خۆی لەسەر ئەو ئۆتۆمبێلە نوێ فێر بکا. بۆیە کە ئەنێرنە نووسینگەکان ئەیانەوێ نووسینگەکان فێری ئۆتۆمبێل لێخوڕینیان کە. ئۆتۆمبێل لێخوڕین لەگەڵ یاسایی لێخوڕین زۆر جیاوازە. بۆیە ئەبێ نووسینگەکانی فێرکردنی شوفێری لە ڕێی وەزارەتی ناوخۆ و بەڕێوەبەرایەتی گشتی و بەڕێوەبەرایەتی پارێزگاکانەوە ڕێنماییان پێ بدرێ کە خەڵک فێری یاسای لێخوڕین کەن، یاسای هاتوچۆ کەن، پاشان فێری ئۆتۆمبێل لێخوڕینیان کەن. بەڵام خەڵک دێت ئەڵێ من چۆن دەربچم لە تاقیکردنەوەی پراکتیکی، بۆیە نووسینگەکانیش دەستیان بەسراوە ناتوانن بە شێوازێ خەڵک فێرکەن کە لە ڕووە یاسایەکەیا بێ بە تەنها، بگرە ئەبێ ئەم فێرخوازە فێر بکەن کە چۆن لە تاقیکردنەوەی پراکتیکی دەربچێت. بێگومان کەموکوڕیەکان هەیە و دەرفەتیش هەیە بۆ چاکردنی، بەڵام کەموکوڕیەکە تەنها ناکەوێتە سەر نووسینگە و ڕاهێنەرانی فێرکردنی شوفێری. هەر نووسینگەیەک ئەگەر کەموکوڕی هەبێ خودی نووسینگەکە خەتابار نییە، چونکە لە بەڕێوبەرایەتیەکانی هاتوچۆ لێژنەی چاودێری هەیە، متابعە هەیە، هۆبەیەک هەیە بە ناوی هۆبەی بەدواداچوونی نووسینگەکان کە سەر بە بەشی مۆڵەتە، واتە ئەگەر نووسینگەیەک کەموکوڕی هەیە و کارەکانی بەردەوامە، لایەنی کەمتەرخەمەکە ئەگەڕێتەوە بۆ هۆبەی چاودێری کە ئیجرائاتی سزایی نادات، بۆیە نووسینگەکانی فێرکردنی شوفێری ڕێنماییان بۆ دانراوە لەسەریانە پێوە پابەند بن و ئەگەریش نووسینگەیەک یا ڕاهێنەرێک سەرپێچیە بکات ئەمە ناکاتەوەی کۆی پڕۆسەکە بخاتە ژێر پرسیارەوە. لۆ نمونە ئەو ئۆتۆمبیلە ئەو ئۆتۆمبیلە توێتایە لە side ی دووەم ڕایگرتیە و side ی دووەمیش زۆری ئۆتۆمبیلەکەی نایتە دەرێ ینی بە حاڵ ئۆتۆمبیل دەردەچی لەو شەقامی دەستە چەپ. ئێستا ئاگداری دەکەینەوە ئێمە لە سەرەتا ئاگداریان دەکەینەوە مەبەستمانە ئەو ئۆتۆمبیلانەی کە لە کە لە شوێنی مخالف ڕایان گرتیە حرەکەیان پێ بکەین. بۆ نمونە ئێمە داخلی ئەو شەقام ببین بە بەردەوامی ئێمە ئەو شەقامە کێشەمان بۆ دروست دەکات بە بەردەوامی مەفرەزەکانمان سەردانی ئەو شەقامە دەکات بە مەبەستی نەهێشتنی سەرپێچیەکان. سۆناتا غەرامەت کرێ ئاگەدار بە. خاوەن ڕەنجۆفە غەرامەت دەکرێ ئاگەدار بە. باشی کاکە گیان ئەحواڵت کوە؟ کاکە نازانی نازانی ئەو شوێنەی لێ ڕاگرتێ سەرپێچیە؟ کاکە گیان مانای ئەوە نییە کە گەراج نەبوو لە نزیک ئەو شوێنە ئەتو بە سەرپێچی ئۆتۆمبیلەکەت لێ ڕاگری وەکو شوفێر دەکرێت ئۆتۆمبیل لە شوێنێک ڕابگری کە تەواو سەرپێچی بی زۆر جا غەرامەش دەکەین بەس مەبەستمان غەرامەکردن نییە مەبەستمان ئاگدارکردنی ئێوەیە بەڵام بەداخەوە تا یعنی ڕادەیەکی زۆر ئێوە هاریکاریمان ناکەن. باشی مامۆستا حواڵت تۆ باشی سەلامەت بی. بەتەنێ ئۆفیسم ئەم مەدیریەکانە هەموو ڕۆژ سێ سارە ناو گراز بەڵێ هەموو ڕۆژێ مامۆستا هەموو ڕۆژێ خۆم شەخسی خۆم شەخسی هەم ڕۆژێ دێمە ئەو شەقامە یعنی ڕۆژانە ئەمە غەرامەی ئەو خەڵکەی دەکەین بە تابەت لەو شەقامەی مەبەستم ئاگدارکردنەوەیانە نە غەرامەکردن بەڵام بەداخەوە تاڕادەکی زۆر یعنی هاریکاریمان ناکەن شوفێران. بەڵێ ئێستا بۆ نمونە تۆ نمونەیەکی زیندووی یعنی کە معاناتی خۆت بۆ ئێمە باس دەکەیت. خاوەنی نیسان غەرامەت کرێ ئاگەدار بە. خاوەنی هۆندای سۆناتا ئاگەدار بە غەرامەت دەکرێت. یعنی ئۆتۆمبیلەکانمان وا بووم کە بیرەش هاوار دەکەن. کە شوێنی ڕاگرتنیان مخالفە بەڵام شوفێرەکانیان ئامادە نین بێنە لای ئۆتۆمبیلەکانیشیان. سیارە لێرپانە ڕاناوەستی کە سایە ڕادەگرن دوو سایە لە تەنیشتێک بە زەحمەتی دەڕوا. لەبەر چ قایشی سەلامەتیت نەبەستوە؟ تازە لەگەڵ قەرەباڵغی بۆ خوا شایەتە. بەڵێ لە کاتی سلف لێدانی ئۆتۆمبێلەکە دەبی قایشی سەلامەتی ببەستی. لەگەڵ سلف لێدانی پێویستە قایش سەلامەتیت ببەستی. قایش سەلامەتیەکەت ببەستە ئێمە وشیارت دەکەینەوە ئاگدارت دەکەینەوە ئەو جارە غەرامەت ناکەین بەس وەکو ڕێنمایی ئاگدار بە. باش کاکە گیان موافقەی زامڕشت هەیە؟ بەڵێ بێ زەحمەتی جازە سەنەویت مۆڵەت شوفێری لەگەڵ ساڵیانەی ئۆتۆمبیلەکە هیچ حاڵەتەکەیە ئاگدارمان بکەی پێمان برێ لەبەر چ جام دڕەش کردیە موافقەی وەزارەتی ناوەخۆت هەیە؟ وەستە کیلۆ بکەن جامەکانی هەمووی ڕەشن. ممنوعە کاکە ئەو خەتە هەمووی ممنوعە دەستە چەپ فەرموو حەرەکەی بکە فەرموو. کابیە کابیەک دارین سێ. وەرگرت کابیەک. نانا لە پێش سوڕانەوەکەی با مەفرەزەی وا دادەنێنەما ئەتوو ئاگداری ئەو ئۆتۆمبیلانە بکەوە کە ڕادەگرن. مەبەستمان ئاستی هوشیاریت بزانین هەندێک پرسیار لێ دەکەین دەربارەی هێماکانی هاتوچۆ. دەتوانی پێمان بڵێ ئەو هێمایە مانای چیە؟ نەخێر پێشینەی هاتوچۆکردن بە ئاراستەی تۆیە یعنی پێشینە بۆ بۆ تۆیە نەک بۆ شوفێری بەرامبەرە تۆ دەمانەوێت ئاست و شاری بزانین دەتوانی پێمان بڵێ ئەو هێمای مانای چیە؟ نەخێر ینی وەڵامەکەت تەواو نییە ئەو مانای وایە ئەو هێمایە تۆ کە لە ڕێگا خێرا ڕۆیشتی لە کۆتایی ڕێگاکە دەبی بسوڕێەوە یعنی لێ کۆتایی ڕێگاکە قەپاتە. تەلەفۆن بۆ برات بکە با برات بابێ مۆڵەت شوفێری و سالیانت ببینی باشە نە مۆڵەتی شوفێری پێیە نە سالیانەی پێیە بۆ ئێمە داوامان لێ کردووە کە مۆڵەت شوفێری و سالیانەی بۆ بێ ئەگەر هات و مۆڵەت شوفێری سالیانەی بۆ هات ئێمە هیچ کێشەی نەبوو بەسەر نەچوو بوو ئێمە هاریکاری دەکەین و بەڕێی دەکەین ئەگەر نا ئێمە ئۆتۆمبیلەکەی دەبێنە حجز. سالیانەکەت بەسەر چووە ئەو جامم لۆ بلند کە بزانم جامەکەت ڕەشە یان کەتانی پێمان بڵێ ئەو نیشانەی هاتچۆی مانای چیە برای بەڕێز ئەویان نە ئەو وەستان قەدەغەیە نییە غەڵەتی بەڵێ دەتانی پێمان بڵێ مانای ئەو هێمایە هاتچۆی چیە؟ مانای وایە ئەو ئۆتۆمبیلانەی ئەو ئۆتۆمبیلانەی کە درێژیان لە 10 مەتر زیاترە بۆیان نییە بێنە شەقامە. تێستی جامی ئەو ئۆتۆمبیلی دەکەین زانی تەمەشا دەکەینێ موافقەی هەیە یاخود نا موافقەی 150 جام ڕەشی وەرگتووە بەڵام لەو جیازەی مە 170 دەیخوێنتەوە. سیارەکە لادەلایەت.